میدیایە بە تایبەتتر هەندێک کەس هەیە هەندێک ڕێنمایی بڵاوەکەنەوە هەندێک جوڵە و نیشانە باسەکەن کە ئەمە لە منداڵا هەبێ ئیتر ئەم منداڵە ئۆتیزمیە بەڕاستی ئەمە بۆتە هۆکارێک کە ترس و قەلەقی و دڵەڕاوکێکی زۆری لە دڵی دایک و باوکا دروست کردووە بۆیە ئێمە ئەمڕۆ هەوڵەین لەم بەشەی پڕۆگرامەکەشا بە وردی قسە لەسەر نیشانەکانی ئۆتیزم بکەین ئایا منداڵێک ئەگەر نیشانەیەکی تیا بوو ئەمە چێتە چوارچێوی ئۆتیزمەوە یاخود قسە لەسەر شەبەنگی ئۆتیزم بکەین بە شێوازێکی گشتی چییە نیشانەکانی چیە لە چ تەمەنێکەوە دەرەکەوێت چەندە گرنگە زووتر بۆ نموونە ئەگەر ئەم نیشانانە هەبێت زووتر بیهێنین بۆ لای پزیشکی پسپۆڕ چارەسەر وەرگرێ ئیجا بە چڕ و پڕی لەسەر ئەم بابەتانە گفتوگۆ کەین ئەمڕۆ بە میوانداری زۆر بەڕێز مامۆستا شنیار وشیار کە بەڕێزیان ڕێنمایی کاری پەروەردەین. سڵاو لێبێ مامۆستا بەخێر بێی. زۆر بەخێر بێی سەرچاوان. ئەمڕۆ دیدارێک سازەکرێت ئەم دیدارە پێمان بڵێ گرنگیەکەی چییە کێ بەشدارە بێ لە دیدارەکە و بۆچی ویستان ئەم جۆرە دیدارە ساز کەن؟ بەڵێ دووبارە دەستان خۆش بێ. ڕێکخراوی CDO بە هاوکاری ڕێکخراوی لیانا و سەنتەری شەبەنگی ئۆتیزم بۆ مناڵانی شەبەنگی ئۆتیزم کە لە شاری سلێمانیا کراوەتەوە ئەم سەنتەرە بۆ هاوکاری و هاریکاری و پاڵپشتی و خێزانانەی پێویستیان بە هاوکاریەکی زیاترە و لە هەمان کاتا پێویستیان بە ڕێنماییەکی زیاترە لە بوارەکانی شەبەنگی ئۆتیزم و تێگەیشتنی لەو جۆرە منداڵانە. شەبەنگی ئۆتیزم و ئۆتیزم جیاوازیان هەیە؟ سیما بڵێ بڵێم ئەوە ناوی سەنتەرەکەی یان بە کۆنیشانەکانی ئۆتیزمە وترێ شەبەنگی ئۆتیزم؟ بەڵێ ئێمە خۆمان ناوی سەنتەرەکەمان سەنتەری ژینی منداڵانە بۆ شەبەنگی ئۆتیزم. شەبەنگ وەکو چەترێک وایە واتە کۆمەڵێ ڕەنگ بەیەکەوە نیشانەی هەیە و پێک ئێت لە شەبەنگێک پێک ئێت لە شێوازێک لە شێوازەکانی ئۆتیزم واتە نیشانەکانی ئۆتیزمی تیایە بەڵام بە ڕێژە بەڵام بە بە نیسبەت تیایەتی بۆ نمونە ئاستی سوکە ئاستی مامناوەندە ئەم ڕێژەیە ئاستێکی قورسە کە دواجار لە دیراسەکردنی دکتۆرەکان و لە هەمان کاتا ڕێنماییکارەکانیشا دیراسەکە زۆر بە قورس واتە ئەو ڕێژەی ئۆتیزمەی لە سایە 70 بەرەو سەرەوەیە کە پێی ئەوترێ شەبەنگی ئۆتیزم و بەربڵاوە بێتەوە ئێمەش ئامانجمان لە هۆشیارکردنەوەی تاک لە هۆشیارکردنەوەی دایک و باوک لەم ڕۆژە لەم ڕۆژەدا بە تایبەتی کە کاژمێر سێی دوای نیەڕۆیە لەو ڕێکخراوە هۆشیاریەکی زیاترە پاڵپشتیەکی زیاترە و لە هەمان کاتا بۆ ئەوەی کە خێزانەکان ترس و دڵەڕاوکێیان کەم بێتەوە بەرامبەر ئەو نیشانانە، بەرامبەر حاڵەتی ئۆتیزم، کە ئۆتیزم زۆر کات پێی ئەوترێ نەخۆشی، نەخێر بێگومان ئۆتیزم نەخۆشی نییە، تێکچوونێکە، گۆڕانکارییەکە لە دەمارەکان و لە خانەکانی مێشکی ئەو مناڵەیە، واتە باش گەشە ناکات، گەشەکردنی باش نییە، ئەویش بە چەند هۆکارێکە. باشە مامۆستا شنیار کێ دەبێت لەو دیدارانەدا بەشدار بێت؟ یانی ئێستا بۆ خۆمان چەند جارێک ئەمانەوێت وەڵامی ئەو پرسیارانە وەربگرین. نازانین کەسانێک کە من هەر مناڵێکیان هەبێت و بەشدار بن بۆی ڕێنمایی وەربگرن یان کەسانێک کە هەست بکەن مناڵەکانیان ئۆتیزمیان هەیە ئینجا بێنە ئەم دیدارانەوە بۆ هەردووکی گرنگ نییە؟ شایەد ئێمە لە کۆمەڵگایەکمان کۆمەڵگایەکا بین پێویستمان بە هۆشیاری تاک هەیە پێویستمان بە هۆشیاری کۆمەڵ هەیە زۆر کات هەیە کە ئێمە ان شاء اللە هیچ خێزانێک گیرۆتەی دەردی ئەو دەردە کوشندەیە نابێت کە وای نراوە لە کۆمەڵگایە، بەڵام بێگومان ئەمە دەردیش نییە، ئەمە زیرەکیەکی لە ڕادەبەدەری ئەم مناڵانەیە کە یەکەم جار ئێمە لێی تێنەگەیشتوین، لەو حاڵەتە تێنەگەیشتوین، نەخێر تاکێک کە منم لە کۆمەڵگایە کەسێکی ترە هۆشیاریەکەمان پێویستە زیاتر بێت سەبارەت بەم بابەتە، سەبارەت بەم ئەم مناڵانە، واتە گشت چین و توێژەکان کە لە کۆمەڵگایان ئەکرێ. مافیان هەیە وی لە بۆ بەشداری ناوی بکەن. زیرەکی لێ نەنراوە بۆ ناوی ئۆتیزمی لێنرا ئیسە وای لێهاتوە یەکێک زۆر زیرەک بێ پێڵن ئۆتیزمی هەیە بەڵێ ئەمەش ئەمەش هەیە وایە یان نیە بالزبط خۆتان بینیوتانە. بالزبط ئەخر شایەد ئەمە پەیوەندی بە قبوڵ نەکردنی کۆمەڵگاوە هەبێ بۆ حاڵەتەکە باشە. زۆر کات هەبووە جاران ئەیانوت ئەم کەسە تەواو نیە بە وشەی شێت کە وشەیەکی زۆر زۆر ناشرینیشە بەو لەفزەیە کە من لە سەر مینبەرێک قسە ئەکەم یان تەلەفزیۆن بەڵام ئەمە واقعی کۆمەڵگای ئێمە بوو بەڵام ئەمە بەشێک بوو لە نیشانەکانی ئەم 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 بابەتە کە ناوی شەبەنگی ئۆتیزمە چارەسەر نەکراوە. باشە مامۆستا شنیار ئێستا باسێکی ئەومان بۆ بکە با بزانین شەبەنگی ئۆتیزم یاخود ئۆتیزم چییە؟ ئێستا لە پێشەکیەکەشا باسم لێوە کرد بە حوکمی ئەوەی کە سۆشیال میدیا هەموومان بەکاری ئەیەنین زۆربەی زۆری کاتەکان هەندێک ڤیدیۆ یەتە بەردەممان کە باسی ئەوە ئەکات ئەڵێ منداڵەکەت ئەگەر ئەم نیشانانەی هەبوو ئەوە بەهەند وەریگرە بە زووترین کات بیهێنە بۆ ڕاهێنان چونکە ئەمە یەکێکە لە نیشانەکانی ئۆتیزم ئینجا تۆ بۆمان باسکە بە چڕی با بزانین شەبەنگی ئۆتیزم نیشانەکانی خۆی لە چیا ئەبینێتەوە؟ بەڵێ. خۆی شەبەنگی ئۆتیزم پێشتریش ئاماژەمان پێکرد تێکچوونی گەشەکردنە لە دەمارەکانی مێشکدا واتە نەخۆشی نییە ئەم قسەیە زۆر زۆر غەڵەتە کە هەموومان شاید بەکارمان هێنابێ کە ئەڵێن نەخۆشیە بەڵام چەند نیشانەیەکی هەیە و لە هەمان کاتا چەند هۆکارێکیشی هەیە یەکێک لەو هۆکارانە کە باسی بکەین لەدایکبوونی پێشوەختەیە کە منداڵێک پێشوەختە لەدایک بێ و کەمی ئۆکسجینە و لە هەمان کاتا تا ڕادەیەک تا ڕادەیەک بەستویانەتەوە بە ژینگەی ژینگەی ئەم خێزانە ژینگەیەکی باش نەبوو و هۆکارێک بووە، بەڵام هۆکارێکی 100% نییە بۆ ئەم بابەتە. چ جۆرە ژینگەیەک یانی؟ ئەو ژینگەی خێزانانەی کە ژینگەیەکی نادەندروستن لە پەروەردەکردنا، مناڵێک وا لێکەن بە چەند ئاراستەیەکی پەروەردەییا ببرێ، لە زۆر کات ئەگێڕنەوە ئەڵێن هۆکاری مۆبایل و ئایپاد و ئەوە ئەم ویستم بابەتە تا پرسیارم بکەم. ڕادەیەک تا ڕادەیەک ناڵێن بە شێوازێکی گشتی، چونکە زۆربەی زۆری توێژینەوەکان ئەوەیان جەخت کردۆتەوە کە ئەڵێ بۆماوەیی دەورێکی باڵای هەیە. لە تووشبوونی مناڵێک بە شەبەنگی واتە ئۆتیزم و لە ئایپاد حاڵەتی و مۆبایل و ئەو شتانە زۆر زۆر کاریگەری هەیە هەیە تا بەڵام ڕادەیەک نیشانەکانی چونکە تیا قوڵە بەڵێ کاک بەڵێ چونکە ڕۆستەم. هیچ مناڵێک هەتا تەمەنی دوو ساڵی مافی ئەوەی نییە کە مۆبایلێک بگرێ بەدەستیەوە بەڵام کەیسمان هەبووە هەشمان بووە دایکەکە مۆبایلەکەی بۆ داناوە ئەمە هۆکارێکە واتە نیشانەکانی تیا ڕۆیە چونکە حاڵەتی ئۆتیزم. لە سایە شەستی کورد تا دوو ساڵیش مۆبایل ئەیاتە دەست مناڵ. ئەخە خۆی ئەمە خۆی گرفتەکە خراپە دروستەکا. گرفتەکە ئەمە دروستی بەڵێ کردوە بەڵێ وایە؟ بەڵێ گرفتەکە ئەمە دروستیەکا ئیتر بە هۆی نەشارەزاییەوە یاخود بەهۆی سەرقاڵی دایک و باوکەکەیە بە ڕۆژە ئەمە کۆمەڵە هۆکاری تری لێ بۆتەوە یان بەهۆی ئەوەی کە ژینگەی خێزانەکان ژینگەیەکی باش نەبووە بۆ باش. پەروەردەکردن و چەند پەروەردەیی بووە ئەمە هۆکارێکی چەند سەرەکیە. پەروەردەیی مەبەستت لێی چیە؟ شایەد دایکێک بە جۆرێک پەروەردەی مناڵەکەی بکات لە ئاستێکا بێ کە هەموو کاتێک مۆبایل و ئایپادەکەی باتە دەست، نەخێر باوکەکە بە نیزام و بە یاسا و کۆمەڵێ بابەتی ماڵەکەی ڕێکخستووە بۆ پەروەردەکردن و بۆ دیراسەکردن، ئەمە دوو پەروەردەییە. نەخێر پەروەردەیەکی ترمان هەیە لەلایەن خاڵ و پوور و مام و ئەو بابەتانە کە دەورێکی باڵایان هەیە لەم بابەتەیا. قوتابخانەکان هۆکارێکی سەرەکی پەروەردەن و لە هەمان کاتا کۆڵانەکان، بەردرگا، کاتێک کە لەگەڵ هاوڕێکانیان تێکەڵابوونێکی کۆمەڵایەتی ڕۆیا بۆ یاریکردن، ئەمە شایەد بابەتێک بێ بۆ ئەوەی کە بیبەستینەوە بەوەی کە چەند پەروەردەیی ڕوو منداڵەکە باشە. نازانێ کام پەروەردەیە نازانێ ڕاستە منداڵەکە چەند تووشی ئەو لێ تێکەچێ حاڵەتەس. بەڵێ بەڵێ یەکێک لە نیشانەکان بەو شێوازە ناوزەند دەکرێت لە کۆمەڵگا. نیشانەکانی چی بوون پێمان یەکێک بڵێ. لە نیشانەکانی ئەوەیە کە ئەم مناڵە قسەکردنی نییە ئەو مناڵەی کە حاڵەتی ئۆتیزمی هەیە یان شەبەنگی ئۆتیزمی هەیە قسەکردنی نییە باشە یانی هیچ سەرنجی قسە نییە بۆ ناکا یان زۆر مەبەستت زۆر بە ئەوەیە؟ دەگمەن لەوانەیە لە بۆ نموونە ئەگەر حاڵەتەکەی دیراسە کراوێت و تەشخیس کرابێت لەلایەن دکتۆرەوە ئەوە ئەکرێ لەلایەن لیژنە طبیەوە ئەوە ئەکرێ لەلایەن کەسێکی شارەزاوە نەک لەوەی کە بۆ نموونە ئەیبەنە هەر سەنتەرێکی ڕاهێنەر ئەڵێن بەخوا هەست ئەکەم ئەم مناڵە ئۆتیزمی هەیە یان بە هەست ئەکەم نابێ بەوە ئەبێ کە من دراسەی حاڵەتەکە بکەم ئەنجا ئەتوانێ بێ بۆ سەنتەرەکەی ئێمە لەوەی کە من پلانێکی ڕاهێنەری و تاکە کەسی بۆ دانێم بۆ باشە مناڵەکە. ئەبێ مناڵ هیچ وشەیەک نەڵێ ئینجا ئێوە ئەمە دانێن بە یاخود پسپۆڕان دایانێن بە یەکێک لە نیشانەکانی ئۆتیزم یاخود ئەگەر مناڵ بۆ نمونە چەند وشەیەکیش بڵێ بەڵام هەست کەی لە چاو تەمەنی خۆیا تۆزێک کەمترە وشەکانی لە چاو بەراورد بە مناڵێکی ترا ئەمەیان چۆنە هەیە چونکە دواکەوتنی دواکەوتنی قسە قسەی لە مناڵ. مناڵا بەڵێ زۆرە. بەڵێ دواکەوتنی قسە ئەمە حاڵەتێکی ترە لەوانەیە لەگەڵ ئۆتیزمەکە تا ڕادەیەک هاوبەش بووبێ لەگەڵیا بەڵام هەر مناڵێک کە قسەی نەکرد ئەوە دەلالەت ئەکا لەوەی کە ئەم مناڵە تووشی شەبەنگی ئۆتیزم یاخود ئۆتیزم بووە لە ژیانی ڕۆژانەی ئەمەش بەپێی دراسەتە یانی هەنێک جار هەیە دکتۆرەکانیش بەڕاستی ئەم لە چ دراسەتە جوان تەمەنێکا ئەمە دیارەکە؟ عادەتەن لە تەمەنی دوو ساڵ بەرەو سەرەوە نیشانەکانی تیا دەرەکەوێ ئەخە باشە مناڵێک سەرنجت نایە مناڵێک کە قسە نەکا مامۆستا بەڵێ. شینیار مناڵێک کە قسە نەکا مانای وایە ئەو کە قسەیەکی جوانە کە وتت ئەکەوێتە سەر پەروەردەی ئەو دایک و باوکە یانی لەوەچ بە هیچ جۆرە مناڵە ئیهمال کرابێ هیچ جۆرە حەتمەن گفتوگۆیەکی لەگەڵا حەتمەن. نەکرابێ هیچ جۆرە قسەیەکی لەگەڵا نە مناڵە قسەش نەکا ناهەقی نییە ئەخە وا نییە؟ بالضبط حەتمەن دایک و باوک هۆکارێکی سەرەکین بۆ پەروەردەکردنەکە وایە. ئێمە پەروەردەکردنەکەمان تا ڕادەیەک گوێگرتنی تیا نیە لێک تێگەیشتنی تیا نیە ئەوەی تیا نیە کە مناڵەکە هەست و سۆز و ناز و موحیبەتی بەمێ بۆ ئەوەی کە خوو نەگرێ بە ئایپاتێکەوە خوو نەگرێ بە یاریەکەوە کە پێویست ناکا بۆ تەمەنی ڕاستە. ئەو یانی ئەمانە هەمووی پەروەردە کاریگەریی گەورەی هەیە بەڵام وەکو نیشانە دەرەکەون نەک وەکو ئەوەی کە ئەمە بیزەبت ئەم حاڵەتەی هەیە. باش ئەمە قسە حەرەکە بەڵێ حەرەکە و جوڵە و ئەوانە. سەرنجیان کەمە بەڵام زیرەکیان زیایە شایەد ئەو مناڵانەی کە حاڵەتی ئۆتیزمیان هەبێ ئەمەنە زیرەک بن بە چەند وشەیەک بتوانن بۆ نمونە بابەتەکەی خۆیان حەلکەن ڕیزکردنی یاریەکانە لە دوای یەک مناڵی ئۆتیزمم بینیوە سیارەکان لە دوای یەک ڕیزەکە یەکێک لەم حاڵەتانی ئۆتیزم ئەوەیە یانی یەک بە دوای یەک شتەکان ڕێکەخا هەمووی ڕێکەخا ئەتوانە قەڵایەکت بۆ دروستکا بە لە میکانۆ لە لە یاری جۆراوجۆر بەڵێ لە پەزڵەکان کە بە شێوازێکی گشتی هەیە بەڵام سەرنجدانی بۆ تۆ کەمە سێرکردن و کۆنتاکتی چۆن چاوی نییە. ئەپێورێت بزانی سەرنجی کەمە؟ بۆ نمونە کاتێک تۆ سەیرکە لێو بۆی بۆی بینەرانمان بەڵێ. تووشی حاڵەتێکی ها کوردوتەنێڵە دۆدۆنگیرە بن یانی ها بەڵێ. نەشیش بسوتێ و نەکە با بەڵێ بەڵێ. چونکە ئێستا ڕەنگە کەسانە گوێمان لێ بگرن بڵێ خۆ مناڵەکەم بانگی ئەکەم جواب نایەتەوە بەخوا مامۆستا شنیار وتوێتی ئەگەر سەرنجی ڕاست نەبوو ئەوەش ئەوە ئەڵێن ئۆکەی. یەکێکە لە منی نیشانەکان بە ئەسەری ناوی من خۆی یەکەم جار بانگی کەیت بەڵێ و نا بەڵێ من وتم جوابت یەکێک لە نایەتەوە. نیشانەکان نەک یەکێکە. بڵێین ئەمە بەدوادا واتە یەکسەر ئەوە دایکەکە پێوەر نییە لە پێوەر ماڵەوە نییە پێی وابێ نا نا بانگی نا ناکەیت. من یەکەم جاریش ئاماژەم پێکرد ئەها بۆی بە غەڵەت شتەکە نەگا بەڵێ. بە تەشخیس بە دکتۆر ئنجا ئەتوانین تۆ دڵنیای کەیتەوە کە ئەم مناڵە حاڵەتێکی هەیە ڕاستە. شایەد دکتۆرەکانیش هەنێ جار بە ڕاستی تەشخیسەکەیان لێ تێکچێ مەرج نیە هەمووی ڕاست بێ دایک هەبوو گیری خواردوە بە دەست ئەوەی وەڵا بردومە بۆ لای چەند دکتۆر وتویەتی ئەم مناڵەم وایە وایە ئۆتیزمی و حاڵەتەکەی وایە بەڵام لە کۆتاییشا نا دوای چەند ڕاهێنانێکی بەسیت لەوانەیە پەیوەندی بە ئاکاری ڕۆژانەوە هەبووبێ لەوانەیە پەیوەندی بەوە بووبێ بەها باڵا و جوانەکانی کۆمەڵگای فێر نەکرابێ بەو شێوازە چونکە هەندێک لە مناڵە ئۆتیزم ئۆتیزمەکانمان هەیە ناتوانێت لەوەی کە بۆ نمونە ئەم پەرداخە ئاوە بگرێ بەدەستیەوە باشە بۆ نمونە ئەم پێداویستی خۆی لابا لێرە بۆ نمونە کەوچک بەکاربێنێ خۆی پاک بکاتەوە ئەمانە ئەمانە پێی ئەوترێ و نیشانە زەقەکانن لە ئۆتیزما دواجار دیاری ئەکرێ لە ڕێگەی دکتۆرەوە من ناتوانم وەکو ڕێنمایی کارێکی دەروونی ڕاست بە هیچ وایە. دایک و باوکێک بڵێم ئەگەر مناڵەکەی وەڵا قسەی نەکرد یان چوار کەلیمە قسەی زانی بڵێ ئۆی مامۆستا شنیار وتوێتی بەس ئەوە گرنگە وایە. بیبەن بۆ بەس پشکنین. گرنگە بیزەبت هەر حاڵەتێک لە مناڵەکەتا دەرەکەوێ کە دوای ڕاهێنانێکی زۆر و باش. هۆشیارکردنەوەی خۆشت لە حاڵەتەکە نازانی زۆر باشە ڕاوێژکاری. زۆر باشە مامۆستا شنیار ئەی تێکەڵاوبوونی مناڵ بە هاوتەمەنانی خۆی ئەمە تا چەند یەکێکە لە یەکێک نییە لە نیشانەکان چونکە منداڵ هەیە بۆ نمونە تێکەڵی هاوتەمەنی خۆی نابێت دایکەکە یەکسەر کە بیبا بۆ دایانگەیان بۆ شوێنێک تر ڕاستەوخۆ لە منداڵەکەم هەستەکەم گۆشەگیرە حەز ناکات تێکەڵی هاوتەمەنی خۆی بێ بەڵام لە ماڵەوە لەگەڵ براکە لەگەڵ خوشکەکە یاریەکە هاوبەشی یاری یارەکانی خۆیەکە لەگەڵ ئەوانە ئەی ئەمانەیان چیە بۆی کە ئەم ترس و قەلەقیەش ئەگەر هەبێت ئەوانەش کەمێک بڕەوێنینەوە. تا ڕادەیەک ئەوە پەیوەندی بە حاڵەتی ئۆتیزمەوە نییە، ئەوە پەیوەندی بە یەکەم ژینگەی ئەو خێزانەیە کە پێشتر باسمان کرد، ئایا ئەم دایک و باوکە لە مناڵیا هیچ حاڵەتێکی کەمدووی یاخود لە تەمەنێکا کە بەیەکەوە هاوسەرگیریان کردووە کەسیان لە ڕووی بۆماوەییەوە کەمی قسەکردنی هەبووە یاخود خێزان بەڵێ مەبەستم تێکەڵاویشە ئێستا ئینە سەر ئەو بابەتەش لە کاتێکا کە ئەم دایک و باوکە کەمدوون کەم قسەکارن تێکەڵاوییان کەمە باشە کۆبوونەوە کۆڕەکانی خێزانیان کەمە ژینگەیەکی زۆر زۆر داخراویان هەیە ئەم مناڵەش هەست بە داخراویەکە هەست بەوە ئەکا کە ناتوانێت تێکەڵ بێ کاتێک کە ئیبیتە ناو ژینگەی دووەمەوە کە قوتابخانەیە کە دایانگەیە تووشی مەلەلێک ئەبێ مناڵە بۆ لە حاڵەت لە ژینگەیەکا بوو ئەم ژینگەیە زۆر ئارام بوو بە مەها بە مێشکی خۆی کە لەیەکی یاتەوە هیچ گرفتێکی تیا نەبووە بۆ شێوازی کە خۆی دراسی کردو لە مێشکە کە ئەچێت کۆمەڵە ڕەفیق و برادەر و هاوڕێ و و لەمان کاتیشا مامۆستاکان ئەمبینێ کە بۆ ئەو شارەزاییەکی ئەوتۆی نییە ژینگەکە ژینگەیەکی نوێیە واتە تووشی مەلەل ئەبێ ئێ تۆ چاوەڕێی چی لە مناڵێکەکەی لە مناڵیەوە کە لە تەمەنی دوو ساڵیەوە کە ئەیخەیتە ناو بەردەم پرۆسەیەکی تری پەروەردەوە نازانێ خۆی ئەدای خۆی بکا نازانێ لەوەی کە تێکەڵ بێ ئێ ئەرکی کێیە ئەرکی ئەو دایک و باوکەی ئیتر خۆی هۆشیار کاتەوە و ئەرکی ئەو ناوەندە پەروەردی و فێرکاریەشە لە هەمان کاتا ڕێنیشاندەرێک بێ بۆ نموونە لە ڕێگەی تێکەڵاوبوونی کۆمەڵایەتیەوە لە ڕێگەی هاوبەشبوونی یاریەکانەوە قسەکردنەوە یانی چیرۆک زۆر زۆر ئاماژەم پێکردووە لە تەمەنی دوو ساڵی کە بەرەو سەرەوە مناڵ چیرۆک بەکارەهێنی بۆی ئەمە کاریگەریی ڕاستەوخۆی لەسەر ئەدا و ڕەفتاری مناڵەکە و ئاکاری ڕۆژانەی مناڵەکە هەیە بەم شێوازە تۆ ئەتوانی بیخەیتە بەردەم کۆمەڵگا وەلامان کاتە یانی ئەوە نیە کە مناڵەکە و تێکەڵی مناڵێکی تر نەبوو ئیتر ترس لە دڵتا دروست بێت وایە؟ ئەکی تۆ ئەبێ بەدوای سەرچاوەکەیا بگەڕێی ئایا سەرچاوەکە سەرچاوەیەکی ژینگەییە یاوەخود ئەم مناڵە گرفتێکی تری هەیە لەم یان بابەتەیا. لەوانەیە حاڵەتێکی تریش هەبێ ناز پێدانی دایک و باوک بە مناڵ و نزیکی لە مناڵەوە حەز ناکا لێی دوور بێ مناڵ هەیە کە باوکی ئەچێتە دەرەوە قاچی ئەگرێ وانیە دایکی ئەچێتە دەرەوە وانیە هەزار شتی بەڵێ بەڵێ. واوەیلی ئەکا تا خۆتی لێ ونەکەی تەبعان ئەوە ئەش بێت ئەمە جۆرێک. خۆگرتووییە ئەوە خۆگرتوویی مناڵە کە بە خۆگرتووە بە وابەستەیی بە وابەستەیی بەڵێ بە مناڵ. بەڵام ئەمەش بە هۆی نازپێدان یان ترسیش ناز هۆکارێکی ڕاست. سەرەوە بەڵام بەڵام نازەکە زۆر زۆر باشە. تایبەتە چونکە زۆر مناڵمان هەیە. ئا ئەم کێینە چی بوو با بیرمان نەچێت ئەمە چیە وەڵاهی لەگەڵ تەبعان خۆتا ئەمە هەموو وەکوو هێناوتە. هەدیەیە چونکە سەنتەرەکەمان تازە ئەها. کردۆتەوە سەنتەری مامۆستا ئەمڕۆ ژینی لە منداڵ. دیدارەکەش ئامانە دابەش ئەکرێت؟ حەتمەن هەر دابەش ئەکرێ باشە ئەمە چیە ئەدی مامۆستا ببورە. شنیار عەفوو نا هەڵمەستە بەڕێز. دانیشە بەر. ببورە. سپاس. ئێ هەمووی یەکە وانیە؟ بەڵێ بەڵێ باشە. چەند پروشەرێکە بۆ هۆشیارکردنەوەی خێزانەکان تاکە سەنتەرێکە بتوانێت لە ڕووی ئەوەی کە پاڵپشتییەکی تەواوی خێزانەکان بکات. بە شێوازێک شێوازێکی بێ بەرامبەر بێ واتە ڕاوێژکاری بۆ بێ بەرامبەر بۆ خێزانەکان دابینمان کردووە دووهەمینیش گرنگیەکی تەواو ئەدەین بە لایەنی ژەمە خواردنی مناڵ کە هەندێک دایک و باوک گرفتیان هەیە لەوەی کە ئەڵێ مناڵەکەم کە حاڵەتی ئۆتیزمی هەیە نان ناخوا ناتوانێت کەوچک بەکاربێنێ ناتوانێت کورسەکەی خۆی ڕێکاتەوە ئەمە گەورەترین کێشەی دایک و باوکە نەک تەنها من بڕۆم پیتەکانی فێرکەم و وشەکانی فێرکەم و ڕەنگەکانی نەخێر تۆ ئەبێ بەها باڵا و جوانەکانی باشە کۆمەڵگای فێر بکەی. باشە مامۆستا شنیار بۆ نمونە مناڵانی ئۆتیزم چ سوودێک وەرەگرن لە ڕاهێنانەکان و دوای چەنێک هەست بە گۆڕانکاری ئەکرێت؟ دەست خۆش بۆ پرسیارە تەبعەن هەندێک دایک و باوک هەیە ئەڵێ لە مدەی دوو هەفتەیە ئەبێ من مناڵەکەم گۆڕانکاری بەسەرا بێت ئەمە گرفتەکە دروست دەکات هیچ سەنتەرێک نە لە شاری سلێمانیا نە لە هیچ شوێنێکی ترا نییە بتوانم من بە هەفتەیەک ڕەفتاری بۆ نمونە مناڵێکی مناڵێکی تریش وەکو ئاسایی بکەمەوە بە تەواوەتی کە بۆ نمونە ناتوانێت کەوچکەکەی خۆی بەکاربێنێ ناتوانێت حاڵەتەکەی بگۆر بەڵێ یەعنی هەندێک دراساتمان هەیە هەندێک ڕاهێنمان ڕاهێنانمان هەیە مانگێک دوو مانگ ئەخایەنێ سێ مانگ ئەخایەنێ بۆی من بەس بتوانم وای لێ بکەم کەوچکێک بەکار بهێنێ چونکە ئەم پرۆسەیە کە ئاوا کەوچکەکە بەکارێنە قورسە بۆ ئەو واتە ناتوانێت بەکاری بێنێ من پێویستە یارمەتی بم بێگومان بەپێی باش یارمەتیدان. دەستەکانت خۆش مامۆستا شنیار بەڕێزی. وشیار ڕێنماییکاری پەروەردەیی زۆر زۆر سوپاس بۆ ئامادەبوونت سوپاس بۆ سوپاس بۆ سەنتەرەکەتان ئامادەبوونت ماندوو نەبی دەست خۆش. سوپاس بۆ هەوڵەکانتان چونکە ئەم کارەی ئێوەش ئەیکەن کارێکی پیرۆزە بە هیوای ئەوەین کە جێگەی خۆی بگرێ و دڵنیاشم کە دڵنیا دەست دەست خۆش خۆش دووبارە سوپاس سوپاس ماندوو نەبی. خۆشەویستان.